ئەمڕۆ یاسای ژمارەشی ساڵی 2011ی پارلەمانی کوردستان کە بە یاسای بەرەنگاربوونەوەی توندوتیژی خێزانی ناودەبرێ ڕێکخراوی وادی ئەڵمانی و ژمارەیەکی بەرچاو لە بەرپرسانی دام و دەزگاکانی حکوومەتی هەرێمی کوردستانی لە باژێری کەلاری ناوەندی دارەی گەرمیان کۆکردەوە. ئەو ڕێکخراوە ئەڵمانیا کار دەکات لەسەر نێژنی توندوتیژی خێزانی بە مەبەستیش ژمارەیەکی بەرچاو لە پیاوانی دەڤەری گەرمیانی کۆکردەوە. ئامانجی سمینارەکەی ئەمڕۆمان دیارە سمینارەکەمان ساز کردووە بۆ پیاوان. پیاوانی دام و دەزگاکانمان کۆ کردووەتەوە. ئەوانەی کە زیاتر داوەتی ئەو کەسانەمان کرد کە ڕەبتی هەیە لەگەڵ جێبەجێکردنی یاساکە. دیارە ژنان زۆر جار گلەیەوە کە نەڵێن هەر قسە بۆ ئێماکەن، باشترە قسە بۆ پیاوەکان کە چکە ئێمە پیاوەکان توندوتیژیمان لەگەڵاکەن. ئەمە بەو مەعنایە نییە کە منەڵێم هەر پیاوە توندوتیژیەکە لە هەردوو تەرەفە توندوتیژیەکە، بەڵام کە پیا ئاگای لەو شتە نەبێ ئێمە زیاتر ئاماجەکەمان ئاگادارکردنی ئەویشە کە ژن ئاگای هەبوو پیا ئاگای نەبوو بۆ خۆی تەفاعل ڕوونادە. ڕۆژنامەنووسێکی ئافرەت بە گرنگی دەزانێ هەمیشە پیاوان لە توندوتیژیە خێزانەکان هوشیار بکرێنەوە. توێژەرێکیش لە بەڕێوەبەرەتی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژبافرەتان لە دەڤەری گەرمیان هێما بۆ دەکا کە پیاوانیش ڕوبەڕووی توندوتیژی خێزانی دەبنەوە. ئەوەی جێگەی خۆشحاڵیە لە ئێستادا لە دەڤەری گەرمیان لیژنەیەکی ئاشتەوایی هەیە بۆ چارەسەرکردنی کێشە خێزانەکان. بەڕای من زیاتر لە ژنان پێویستە پیاوان لەبارەی کێشەکانی ژنان ئەو توندوتیژیانەوە هوشیار بکرێنەوە کە ڕوبەڕووی ژنانە بێتەوە، چونکە زۆر جار ئەوە خودی پیاوان کە کێشە بۆ ژنانە خوڵکێنن و توندوتیژیان دژ بە ئەنجامەدەن. پیاوانیش ڕوبەڕوو دەبنەوە، بەڵام گوم بەڕێژەیەکی با بڵێن کەمتر لە ژنان. بێگومان ڕابێش بە تایبەت ناو خێزانەکانە دەورێکی باشی هەیە. ئەوەی جێی سەرنجی من بێت ڕەنگە کاتی ئینەکە کەم بێت لیژنەکان، یانم بە چەند دەقەیەک و بە دە دەقە چارەکی قسەکردن نەتوانی دەور و تەثیری خۆت هەبێ. بەڵێ بێگومان بە ڕاوێشکردن ئەتوانی دەست بخەیتە سەر کێشە و کەم و کورتەکان بە شێوازێکی ڕێژەیی دەوری هەیە. بەڵێ ڕێکخراوی وادی ئەڵمانی بە تەنیا کۆڕ و سیمینار نابەستێ بۆ ئەوەی هۆشیاری لە نێو کۆمەڵکەدا زیاتر بکە، بەڵکو خزمەت بەو گوندانش دەکا کە کۆتایی دەهێنن بە توندوتیژی خێزانی. مەسەلەن هەڵەجەی گەورە لە هەولێر داوای یاریگایان کرد بۆ مناڵەکانیان، لە گوندێکی تر لە چیمەن داوای پرۆژەی ئاویان کرد بۆ گوندەکە، چیمەن سەر بە کەرکووک. یعنی هەر گوندێک داوای پرۆژەیەکەکات لەسەر داوای خۆیان، ئێمە بۆمان نییە بڵێن ئەوەتان بۆکەینەوەتان بۆکەین. نواندنی توندوتیژی لە نێوەندی خێزانەکاندا دەبێتە هۆکارێک بۆ هەڵەوەشانەوەی خێزانەکان. بۆیە هوشیارکردنەوەی پیاوان لەگەڵ نیوەکەی کۆمەڵ کافرەتە دەبێتە هۆکارێک بۆ ئەوەی خێزانەکان هەڵنەوەشێننەوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان. کەمبوونەوەی توندوتیژی، بەڵام ئەو ئاسۆڕونە بۆ خۆم من ئەمە